سڵاو بەڕێزان من عەزیز حەمە چالاکوان و ئەندام لە ڕێکخراوی داکۆک ئێمە وەکو چالاکوانان و ئەندامانی ڕێکخراوی داکۆک هاتنی ئەردوغان بۆ هەرێمی کوردستان شەرمەزارەکەین و ئەو شێوازە پێشوازیکردنە کە لەلایەن پارتی و بنەماڵەی بارزانیوە ئەکرێ بۆ ئەردوگان شەرمەزاریەکەین و ئێمە دژین نا بۆ هاتنی ئەردوگان بۆ هەرێمی کوردستان چونکە تورکیا و ئەردوغان دەستیان سوورە بە خوێنی چەندین هاوڵاتی هەرێمی کوردستان و بۆردومانکردنی چەندین ناوچەی هەرێمی کوردستان. من وەک چالاکوان و ئەندامی ڕێکخراوی داکۆک دژی هاتنی ئەردۆغانین بۆ هەرێمی کوردستان، ئیدانەی ئەو هاتنەی دەکەین بۆ هەرێمی کوردستان. من شنۆ سدق محەمەد، چالاکوان و ئەندام لە ڕێکخراوی داکۆک، ناڕەزایی خۆمان دەرەبڕین بەرامبەر بە سەردانیکردنی ئەردۆغان بۆ هەرێمی کوردستان و پێشوازیکردنیان لەلایەن حکومەتی هەرێمی کوردستان و بنەماڵەی بەرزانیەوە. من چالاکوان هێمن محەمەد ساڵح لە ڕێکخراوی داکۆک، زۆر جێگەی داخە بەرپرسانی هەرێم بە شێوازێکی زۆر گەرموگوڕ پێشوازی لێکەن، ئێمەش وەکو ئەندامانی ڕێکخراوی داکۆک ئەو سەردانیکردنە شەرمەزارەکەین. ڕێزان ئیبراهیم، ئەندام و چالاکوانی ڕێکخراوی داکۆک بۆ ماف و ئازادی لە وڵاتی بەریتانیا، وەک ئاگادارین ئەمڕۆ ئەردۆغانی تێرۆرست بە سەردانێک دەگاتە هەرێمی کوردستان و بەداخەوە لەلایەن سەرکردە کوردەکان بە تایبەت بنەماڵەی بەرزانی پێشوازییەکی گەرمی لێدەکرێت. ئێمەش وەکو چالاکوان ئیدانەی ئەو سەردانیکردنە دەکەین و ئەو سەرکردە کوردانە شەرمەزار دەکەین کە پێشوازی لە دوژمنان دەکەن. من قادر بڵبا، چالاکوان، ئەندامی بۆردی ڕێکخراوی داکۆک بۆ ماف و ئازادی لە بەریتانیا، هاتنی ئەردۆغان بۆ باشووری کوردستان جارێکی تر گەیاندنی پەیامی داگیرکاری و جینۆسایدکردنەوەی باشووری کوردستانە بە هاوکاری خیانەتکاران. نوڕهان فەتاح، چالاکوان و ئەندام لە ڕێکخراوی داکۆک، کە ئێمە وەک ئەندامان و ڕێکخراوی داکۆک بە هەموو جۆرێک دژی ئەم هاتنەین و ئیدانەی ئەم جۆرە پێشوازیکردنە ئەکەین کە لە ئەردۆغان ئەکرێت. من مەشخەڵ عومەر چالاکوان و ئەندامی ڕێکخراوی داکۆک، بەڕێزان وەک ئاگادارن ئەردۆغان بەتەمایە بێتە هەرێمی کوردستان، ئێمە وەک چالاکوانان و ئەندامانی ڕێکخراوی داکۆک دژی هاتنی ئەردۆغانین بۆ هەرێمی کوردستان. بەندە وەکو ئارام نەوزاد ئەندام و چالاکوانی ڕێکخراوی داکۆک ناڕەزایی خۆم دەرەبڕم پێناخۆشحاڵی خۆم دەرەبڕم بە هاتنی ئۆردۆغان بۆ هەرێمی کوردستان و ئەمە سوکایەتیەکی زۆر گەورەیە بە خەڵکی هەولێر بە خەڵکی کوردستان بە خەڵکی عێراق. من دیاری بەکر حەمەتالیب ئەندام و چالاکوان لە ڕێکخراوی داکۆک، دەمەوێت دژایەتی هاتنی ئەردۆغان بکەم کە دێت بۆ پایتەختی هەرێمی کوردستان و بەخێرهاتن ئەکرێ لەلایەن پارتی و یەکێتییەوە. عەلی خالید، ئەندام و چالاکوان لە ڕێکخراوی داکۆک، هەروەک ئاگادارن ئەردۆگان بە نیازە سەردانی هەرێمی کوردستان بکا، ئێمە بە توندی ئیدانەی ئەو سەردانە دەکەین و شەرمەزاری دەکەین و شەرمەزاری بنەماڵەی بارزانی و پارتی دیموکراتی کوردستان دەکەین. من شیروان محەمەد حەسەن ئەندام و چالاکوان لە ڕێکخراوی داکۆک، نا بۆ هاتنی ئۆردوگان بۆ هەرێمی کوردستان و هەولێر بە تایبەتی، سەرشۆڕی بۆ بنەماڵەی بەرزانی. من جیاد عومەر ئەندام لە ڕێکخراوی داکۆک هیوادارم بە هیچ شێوەیەک ڕێگە نەدرێت و پێشوازی لە ڕەجەب تەیب ئۆردوگان نەکرێت بۆ شاری هەولێر و ئەو ئاڵایەی کە بە خوێنی کورد سوور کراوە بە هیچ شێوەیەک لە هیچ دام و دەزگایەک و لە هیچ شوێنێکی کوردستانا نەبینرێت و هەمووی لابەن. من ئاکۆ عیسا، چالاکوان و ئەندامی ڕێکخراوی داکۆک، کە ئێمە ئاگادارین ئەردۆغان بەتەمایە بێت بۆ هەرێمی کوردستان، بە هیچ شێوازێ حەز ناکەین، قبوڵ ناکەین کە ئەو کەسە بێ بۆ هەرێمی کوردستان. من دلاوەر عوسمان حەمە ساڵح، ئەندام و چالاکوان لە ڕێکخراوی داکۆک، ناڕەزایەتی خۆم دەردەبڕم دژی ئەو سەردانەی ئەردۆغان بۆ هەرێمی کوردستان و پێشوازیکردنی لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە و بەتایبەت لەلایەن بنەماڵەی بارزانیەوە کە ئەردۆغان دەستی سوورە بە کوشتنی سەدان و هەزاران لە ڕۆڵەکانمان و ئێمە لێرەوە ئەو سەردانە مەحکوم دەکەین و شەرمەزاری دەکەین. حەمە سامان عەبدولعەزیز، ئەندام لە ڕێکخراوی داکۆک، بە توندی ئیدانەی ئەم کارە ئەکەین کە لە لایەن بنەماڵەی بارزانییەوە پێشوازی لە ئەردۆغان کراوە. من ئاراس عەبدولکەریم، ئەندام و چالاکوان لە ڕێکخراوی داکۆک، وەکو ئاگەدارن ئەمڕۆ ئۆردۆگان سەردانی شاری هەولێری پایتەخت دەکات و ئەم جۆرە شێوازە پێشوازیکردنە لە ئۆردۆگان گاڵتەکردنە بە خوێنی شەهیدان و شێواندنی مێژوو و لکاندنی خاک و نیشتیمانە بە وڵاتی دراوسێوە. ئێمە بە هەموو شێوەیەک ئیدانەی ئەم جۆرە پێشوازیکردنە دەکەین. من دابان عەلی، ئەندام و چالاکوانی ڕێکخراوی داکۆکم، بەڕاستی ئیدانەی ئەو هاتنەی ئەردۆغان دەکەم بۆ هەرێمی کوردستان بە تایبەتیش بۆ پایتەختی هەرێمی کوردستان، لەبەرئەوەی چەندەها جار بە فڕۆکە هێرشی کردۆتە سەر هەرێمی کوردستان، چەندەها هاوڵاتی و منداڵی کوردی شەهید کردووە. محەمەد فەرەیدوون، ئەندام و چالاکوانی ڕێکخراوی داکۆک، ئێمە ڕێکخراوێکین کەوا داکۆکیمان لە ماف و ئازادی گەلی کوردە، دژایەتیمان هەیە بە هاتنی ئەردۆغان سەرۆک وەزیرانی تورکیا کە لەلایەن بنەماڵەی. بارزانی و پارتی پێشوازی لێ ئەکرێت بەڕاستی جێی شەرمەزاریە.